خوێندکارانی ئازیزم، کاتتان باش. هیوادارم باش و سەلامەت بن و هەمیشە تەندروست بن. خوێندکارانی ئازیز، نامەوێت هیچ درێژەیەک بە بابەتەکە بدەم و ڕاستەوخۆ ئەمەوێت بچمە ناو بابەتەکەوە. یەکێکی تر لەوانەکانمان لەوانەی ڕێزمانی کوردی، بابەتی پۆلی شەشەم، بابەتی جێناو، کە لەوانەی پێشوە بابەتی جێناوی سەربەخۆمان ڕوون کردەوە، بە تەواوی باسمان کرد و زانیمان کە جێناوی سەربەخۆ چییە و کامانەن و چۆن بەکارێنرێن لە ناو ڕستەیە و لەگەڵ هەموو جۆرە کارەکانە، ڕابردوو، ڕانەبردوو، تێپەڕ و تێنەپەڕ، چۆن بەکارمان هێنا، بە نمونەی ڕستە و ڕاهێنانەکانیشمان شیکار کرد و بینیمان. بابەتی ئەمڕۆمان یەکێکی تر لەوانەکان کە ئەویش هەر سەر بە بابەتی جێناوە، ئەویش جێناوی کەسی لکاوە. جێناوی کەسی لکاو. بابەتی ئەمڕۆمان بابەتێکە کە درێژە پێدەری وانەکانی پێشوو و تەواوکەری ئەوە و پێکەوە گرێ دراون لەگەڵ جێناوی سەربەخۆیە. بۆی کە تۆی قوتابی ئازیز و خۆشەویستم بە تەواوی لەم دوو بابەتە تێبگەیت، پێویستە لەم وانەیە بە تەواوی گوێ لە من بگریت، بۆی کە بە ئاسانی و بە شێوەیەکی زۆر جوان و سادە و ساکار لەوانەکە تێبگەیت. ئاشکرا تۆ ئەزانیت کە جێناو لە چیەوە هاتوو. وانەی پێشوو ئەوەم بۆ ڕوون کردیتەوە، وشەیە کە جێگەی ناوێک دەگرێتەوە، کە لە بری ناوێک بەکاردێت. لە جێناوی سەربەخۆیا باسمان کرد. پێش ئەوەی بچمە ناو بابەتەکەوە باسی جێناوی کەسی سەربەخۆتان لکاوتان بۆ بکەم، ئەلێرەیا خشتەیەکم دروست کردووە. سەرنجێکی ئەم خشتەیە بدەن، بە جوانی لەگەڵ منا گوێ بگرن، ئینجا ئەچینە ناوەڕۆکی بابەتەکە بۆی کە بە باشی لە بابەتەکان تێبگەین. وەکو بیرخستنەوەیەک، لەوانەی پێشوو ئێمە باسمان کرد جێناوی سەربەخۆ، جێناوی کەسی سەربەخۆ کە لە بری ناوێک بەکاری ئەیەنین ئەبێتە دوو بەش، واتە هەمیشە عەفو تاکو کۆی هەیە. تاکو کۆی هەیە، کاتێک کە ئێمە ئەڵێین جێناوی تاکەکان، لێرەیا من ئەم خشتانەم نووسیوە: من، تۆ، ئەو، دیارن، ئەمە بۆ تاکەکان. ئێمە، ئێوە، ئەوان، ئەمەش بۆ کۆکان. تەبعەن تۆ ئەبێ ئەوەت بیر بێت کە وانەی پێشوو من ئاماژەم پێکرد، جێناوەکان هەمیشە دابەش دەکرێن بەسەر سێ کەسە: کەسی یەکەم، کەسی دووەم، کەسی سێیەم. و هەمیشە کەسی یەکەم قسەکەرە و کەسی دووەم گوێگرە و کەسی سێیەمیش باسکراوە کە لێرە نییە و کەسێکە ئێمە باسی ئەکەین. بەڵام بۆچی من ئەمانەم لێرەیان نووسیوە؟ بۆی کە تۆی ئازیز، قوتابی ئازیزم، لێرەوە بیزانیت کاتێک کە من ئێستا باسی ئەم بابەتە ئەکەم ئاسان بێ لەبەر چاوت. هەر یەکێک لەم جێناوە سەربەخۆیانە کە ئێمە ئەیان بینین جێناوێکی لکاوی پەیوەست بە خۆی هەیە. جێناوێکی لکاو پەیوەست بە خۆی، واتە کەسی یەکەمی تاک جێناوێکی لکاوی هەیە کە تایبەتە بە خۆی، کەسی دووەمی تاک بە هەمان شێوە، کەسی دووەمی کۆ تاک، کەسی سێیەمی تاک بە هەمان شێوە. کەسی یەکەمی کۆ جێناوێکی لکاوی خۆی هەیە، کەسی دووەمی کۆ جێناوی لکاوی خۆیی هەیە، کەسی سێیەمی کۆش بە هەمان شێوە جێناوی لکاوی خۆیی هەیە. واتە هەر یەکێک لەم جێناوە سەربەخۆیانەی کە ئێمە ئەیانبینین لە کۆمەڵەی یەکەم، تەبعەن جێناوە لکاوەکان کە ئێستا باسیانەکەین ئەبنە دوو کۆمەڵە کە ئێمە ئیمساڵ باسیانەکەین، ئەنا خۆیان بەپێی ڕای هەندێک لە زمانەوانەکان ئەبنە چوار کۆمەڵە، بەڵام ئەوەی کە ئیمساڵ ئێمە لە پۆلی شەشا ئەیانخوێنین تەنها دوو کۆمەڵەیانن. کۆمەڵەی یەکەمیان ئەمانەن کە باسیانەکەین. هەمیشە من کە جێناوی کەسی یەکەمی سەربەخۆیە، میمی جێناوی لکاوی لەگەڵایە. میم هەر شوێنێکا تۆ منت بینی لە ڕستەیە من، بزانە جێناوە لکاوەکەی کە پەیوەستە پێوەی میمە. ئەو جێناوە لکاوەی کە بۆ من ئەگەڕێتەوە میمە. ئەمە بۆ تاک. لە هەر جێگەیەکی ترا تۆمان بینی، تۆ جێناوێکی لکاو هەیە لە کۆمەڵەی یەکەم کە ئەویش تێیە، تی، پەیوەندی بە تۆوە هەیە، پەیوەندی بە تۆوە هەیە. لە هەر جێیەکا ئەومان بینی جێناوێکی لکاوی هەیە کە ئەویش هییە، ئەم هییە بۆ ئەو ئەگەڕێتەوە. بۆ کۆکان ئێمە جێناوی لکاوی مانی لەگەڵ دێت، ئێوە جێناوی لکاوی تانی لەگەڵ دێت، ئەوان جێناوی لکاوی یانی لەگەڵ دێت. ئەمە لە کۆمەڵەی یەکەم. تەبعەن ئەم جێناوە سەربەخۆیانە لەگەڵ کۆمەڵەی دووەمیشا بەکار دێن، بەڵام ئێستا بۆ ئەم وانەیەی ئەمڕۆمان لەگەڵ کۆمەڵەی یەکەما باسیانەکەین بۆی کە بە ئاشکرا و بە باشی ئێمە بیان ناسینەوە. بە هەمان شێوە دێنە سەر پێناسەکەی و ڕوونکردنەوەی بابەتەکانی تر. جێناوی کەسی لکاو ئەو جێناوانەن. کە بە دوای وشەی دیکەوە دەلکێن. مەبەستمان چییە لێرەیا؟ ئێمە لە جێناوی سەربەخۆیا باسمان کرد، جێناوە سەربەخۆکان بە سەربەخۆیی لە ناو ڕستەکانا دێن، واتە بە سەربەخۆیی واتایەکی تەواویان هەیە و پێویستیان بە هیچ وشەیەکی تر نییە کە پێیانەوە بنووسێنرێن و هیچ وشەیەکی تریان ناوێ یارمەتیان بدەن. کاتێک کە ئەڵێی من واتایەکی سەربەخۆی هەیە تەواو تۆ لە وشەی من تێئەگەیت، یاخود کە ئەڵێی تۆ تەواوی تر هیچ وشەیەکی ترت ناوێ بۆ ئەوەی کە واتاکەیت بۆ لێک بداتەوە یا واتاکەیت بۆ ڕوون بکاتەوە، بۆیە پێیان ئەوترێ سەربەخۆ. بەڵام لێرەیا بەم جێناوانە ئەڵێین لکاو، بۆچی؟ چونکە بە تەنیا واتایان نییە، ئەبێ بنووسێنرێن بە وشەیەکی ترەوە بۆ ئەوەی کە واتاکانیان تەواو بکرێت. وشەکەی تر چییە؟ ناوە یاخود کارە، ئەم وشانە ناون یان کارن، جێناوە لکاوەکانیان پێوە ئەنووسێنرێت. وشەکە ناوە یاخود کارە، جێناوە لکاوەکانیان پێوە ئەنووسێنرێن یاخود پێوەیان ئەلکێنرێن. جێناوە لکاوەکانیش ئەبن بە دوو کۆمەڵەوە، وەکو ئاماژەم پێکرد لە پۆلی شەش ئێمە دوو کۆمەڵەیان ئەخوێنین. لە پۆلی شەش ئێمە دوو کۆمەڵەیان ئەخوێنین کە ئەوانیش کۆمەڵەی یەکەم کە پێیان ئەوترێ کۆمەڵەی میمان لەگەڵ کۆمەڵەی دووەم کە پێیان ئەوترێ کۆمەڵەی میم یا ئونون. کۆمەڵەی میم یا ئونون. ئەوەی کەوانەی ئەمڕۆمان ئێمە ئێستە باسی بکەین کۆمەڵەی یەکەمە کە ئەویش کۆمەڵەی میم مانی پێ ئەوترێ. کۆمەڵەی میم مان. سەرنج بدەنە ئەم خشتەیە. لێرەیا تۆ ڕاستەوخۆ پێشتر بینیوتە لەوانەی پێشوە ئەم خشتەیەت بینی لە جێناوە سەربەخۆکانە، بەڵام ئەم جارە بۆ جێناوە لکاوەکان بەکارمان هێناوە. سەرنج بدە ئازیزی من، سەیرکە بە هەمان خشتە بە هەمان شێوەیە کەسەکانمان هەیە، تاک و کۆمان هەیە، یەکەم و دووەم و سێیەممان هەیە، چۆن لە جێناوە سەربەخۆکانیشا کەسمان هەبوو، تاکمان هەبوو، کۆشمان هەبوو، کەسی یەکەم و دووەم و سێیەمیشمان هەبوو. هەمیشە وتومانە کەسی یەکەم چییە؟ قسەکەرە، کەسی دووەم گوێگرە، کەسی سێیەم باسکراوە، لێرە نییە. ئەم جێناوە لکاوانەش بە هەمان شێوەی جێناوە سەربەخۆکان دابەش ئەبن بۆ ئەم شەش جۆرە کە کۆمەڵەی یەکەمن. سەرنج بدە. بۆ کەسی یەکەمی تاک میممان هەیە، میم، کەسی یەکەمی تاک میم بەکارێنین. بۆ کەسی یەکەمی کۆ مان بەکاردێنین، مان، میم، مان. بۆ کەسی دووەمی تاک ت بەکاردێت. بۆ کەسی دووەمی کۆ تان بەکاردێت، تان. کەسی سێیەمی تاک ی بەکاردێت، کەسی سێیەمی کۆ یان بەکار دێت. ئەم جێناوە لکاوانە لێرەوە سەیرێکی ئەم خشتەیە بکە تۆ ئەیزانیت کە مەبەستەکەی من لێرە چییە. بۆی کە بزانیت ئەم میمە لەبری چی بەکارهاتووە؟ من. لە سەربەخۆکان ئەمانە لەبری چی بەکارهاتووە؟ ئێمە. ئێمە. میم لەبری من، مان لەبری ئێمە. تی لەبری چی بەکارهاتووە لەسەرەوە ئەزانیت سەهمەکەی بۆ لای کێیە؟ لەبری تۆ بەکارهاتووە، تان لەبری ئێوە بەکارهاتووە. ئێوە. هی لە بری چی بەکار هاتووە؟ ئەگەر سەیرکەی لە بری ئەو ئەو یان لە بری چی بەکار هاتووە؟ لە بری ئەوان. لەبری ئەوان. سەرنج بدە کەواتە لێرەیا بە تەواوی بۆمان ڕوونەبێتەوە جێناوە لکاوەکان پەیوەستن بە وشەکانی ترەوە ئەبێ بنووسێن بە وشەی ترەوە بۆ ئەوەی کە واتاکانیان تەواو بێت ئەنا ئەگەر بە تەنیا بڵێم م م ت هی تۆ ئازیز تێناگەیت نازانی مەبەستم چییە، بەڵام کاتێک کە لەناو ڕستەیا بینیمان، کاتێک کە نووسابوو بە وشەیەکی ترەوە، ئەو کاتە زۆر بە ئاسانی ئەزانین کە ئەمە چییە و بۆ چیش بەکار هاتووە و چۆنیش بەکار هاتووە. سەرنج بدەرە ئێرە، میم، مان. لە جێناوە سەربەخۆکانا چیمان هەیە بەرامبەریان؟ من، ئێمە. لە جێناوە لکاوەکانە تی تان. بۆ سەربەخۆ چیمان هەیە بەرامبەری؟ تۆ، ئێوە. هی یان. لە لکاوەکان لە سەربەخۆکان چیمان هەیە بەرامبەریان؟ ئەو، ئەوان. ئەو، ئەوان. بە کورتییەکەی خۆمان بۆی کە ئاسانتر تێبگەیت، هەر یەکێک لەم جێناوە سەربەخۆیانە حساب بکە بەچکەیەکی هەیە، منداڵێکی هەیە، هەمیشە لەگەڵیایەتی، ئەم منداڵانەی خۆیان جیا ناکەنەوە، لە خۆیانیان جیا ناکەنەوە. من میمی هەیە، ئێمە مانی هەیە، تۆ تی هەیە، ئێوە تانی هەیە، هی عەفو ئەو هی هەیە، ئەوان یانی هەیە. ئەمە لە کۆمەڵەی یەکەم. تەبعەن وەک وتم جێناوە سەربەخۆکان لەگەڵ کۆمەڵەی دووەمیشا بەکاردێن، بەڵام ئێستە لە کۆمەڵەی یەکەم ئا بەم جۆرەیە. با سەرنج بدەینە ڕستەکان بزانین لەناو ڕستەیا چۆنیان بەکاردێنین بۆی کە باشتر لە بابەتەکە تێبگەین. سەرنج بدە ڕۆڵە. وانەکەم خوێند. سەیرکە میمەکەم بەکارهێناوە. وانەکەم خوێند. بە ماجیکی جیاواز نووسراون جێناوەکانن. ئەم میمە جێناوی لکاوە بۆ کەسی یەکەمی تاک. بۆ کەسی یەکەمی تاک. وانەکەمان خوێند. مان. جێناوی لکاوە بۆ کەسی یەکەمی کۆ لە کۆمەڵەی یەکەم. وانەکەت خوێند. ت جێناوی لکاوە بۆ کەسی دووەمی تاک لە کۆمەڵەی یەکەم. وانەکەتان خوێند. تان جێناوی لکاوە بۆ کەسی دووەمی کۆ لە کۆمەڵەی یەکەم. وانەکەی خوێند. هی جێناوی لکاوە بۆ کەسی سێیەمی تاک لە کۆمەڵەی یەکەم. وانەکەیان خوێند. یان جێناوی لکاوە بۆ کەسی سێیەمی کۆ لە کۆمەڵەی یەکەم. سەرنجی ئێرە بدە قوتابی ئازیزەکان. ئەگەر سەیرکەن لەم جێناوە لکاوانەیە ڕاستەوخۆ بە خوێندنەوەی تۆی ئازیز ئەتوانی جێناوە سەربەخۆکەی لەگەڵ بکاربێنی. بۆ نمونە ئەڵێم وانەکەم خوێند. کێ؟ پێش ڕستەکەمان جێناوێکی سەربەخۆمان هەیە کە لامان بردووە. سەرنج بدە کە ئەویش چییە؟ من. خۆی لە ئەسڵا چییە ڕستەکەمان؟ ئەمەی لەگەڵە من وانەکەم خوێند. ئەها ئێمە منەکەمان لابردووە بۆ؟ چونکە میممان بەکارهێناوە. کاتێک کە ئەم میمەمان بەکارهێنا ئاسایی ئەتوانین منەکە بەکار نەهێنین. ئەم میمە ڕاستەوخۆ پەیوەندی بە کێوە هەیە؟ بە منەکەوە. ئاشکرا لێرە دیارە. ئەوانی تریش بە هەمان شێوە. لێرە ئێمەمان لابردووە. ئێمە ئێمە وانەکەمان خوێند. بۆ؟ چونکە مانمان بەکارهێنا، ئەم مانە ڕاستەوخۆ پەیوەندی بە ئێمەوە هەیە، ئەتوانین لای ببەین، کاتێک کە جێناوی لکاومان بەکارهێنا، ئەتوانین جێناوە سەربەخۆکە بەکار نەهێنین بۆ ئەوەی کە بە باشی لێی تێبگەین. ئەگەر سەرنجی ئەم کارانە بدەی، سەیرەکەی کارەکانمان ڕابردوون. کارەکانمان ڕابردوون. کەواتە لێرەیا شتێکمان بۆ دەرەکەوێت ئەویش ئەوەیە کە کۆمەڵەی یەکەم لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەکاردێت، لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەکاردێت. ئاگاداری ئەوە بە قوتابی ئازیز، کۆمەڵەی یەکەم میممان لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بەکار دێت. ئەمە بەکارهێنانەکەی لەناو ڕستەیە، ئیتر تۆ ئەتوانی ڕستەی تر، نموونەی تر، بابەتی تر بۆ خۆت شیکار بکەیت و زۆر بە ئاسانی لەسەر ئەم نموونەیە تێبگەیت. من نووسیومە من وانەکەم خوێند، تۆ ئەتوانی بڵێی من یارییەکەم بردەوە. ئێمە یارییەکەمان بردەوە. تۆ یارییەکەت بردەوە. ئەو یارییەکەی بردەوە. ئەوان یارییەکەیان بردەوە. یاخود ئەتوانی بڵێی من وانەکەم نووسیەوە. ئێمە وانەکەمان نووسیەوە. تۆ وانەکەت نووسیەوە. ئەو وانەکەی نووسیەوە. ئەوان وانەکەیان نووسیەوە. ئەمە چەند نموونەیەک لەسەر بابەتەکە بۆی کە بە باشی ئێمەی قوتابی لێی تێبگەین. لەسەر ئەم نموونانە تۆ ئەتوانی. بۆ خۆت نمونەی زیاتر شیکار بکەیت بۆی باشتر لێی تێبگەیت. ئەوەی کە گرنگە لێرەیە دووبارە یەکەمەوە بە خێرایی جێناوی کەسی لکاو ئەو جێناوانەن کە بە دوای وشەی دیکەوە دەنووسێنرێن. سەرنج بدەن لێرەیە لەگەڵ وانەکەم هاتووە، هەمویان لەگەڵ وانەکەم بەکار هاتوون، ئەشتوانین لەگەڵ کارەکەیا بینووسین. سەیرکەن ڕۆڵە بۆ ئەوەی کە باشتر لەمە تێبگەیت ئەم نمونەیە بەم جۆرەش ئەتوانین بەکار بێنین. بۆ نمونە وشەی خوێند، کاری خوێند، کاری خوێند ئەتوانین بڵێین خوێندم، خوێندمان. خوێندت، سەرنج بدە ڕۆڵەی من، خوێندت، خوێندتان، خوێندی، خوێندیان. خوێندیان. سەرنج بدەن لێرەیا لەسکەل کارەکەشا توانیمان بەکاری بهێنین. بۆ نمونە مامۆستا پرسیارت لێ دەکات تۆ ئەڵێی مامۆستا من خوێندم، ئێمە خوێندمان، تۆ خوێندت، ئێوە خوێندتان، ئەو خوێندی، ئەوان خوێندیان. لێرەیە لەگەڵ کارەکەیا بەکارمان هێنا، بەڵام لەمەیانە لەگەڵ بەرکارەکە بەکارم هێناوە، چۆتە سەر بەرکارەکە جێناوە لکاوەکە چۆتە سەر بەرکارەکە. بۆ؟ چونکە کارەکەمان تێپەڕە، کاتێک کە کارەکەمان تێپەڕ بوو جێناوە لکاوەکانمان ئەچنە سەر بەرکارەکە. ئاگادار بە لە کاری ڕابردووی تێپەڕا جێناوە لکاوەکانمان ئەچنە سەر بەر کارەکان، بۆیە ئاگاداری ئەمە بن وەکو تێبینیەک ئەتوانین لەگەڵ کارەکەش بەم جۆرە بەکاریان بێنین و کاتێ لە ناو ڕستەی شا بوو ئا بەو جۆرە جێناوە لکاوەکەمان ئەچێتە سەر بەرکارەکەمان. ئەمە کورتەی بابەتەکە بوو لەسەر جێناوی لکاو کۆمەڵەی یەکەم کە بە کۆمەڵەی میممان ناسراوە. ئەگەر سەیرێکی خشتەکە بکەیتەوە ئەبینیت کەسەکان یەکەم، دووەم، سێیەم، کەسی یەکەم هەمیشە قسەکەرە، کەسی دووەم گوێگرە، کەسی سێیەم باس کراوە. بۆ کەسی یەکەمی تاک میممان هەیە، بۆ کەسی یەکەمی کۆ مانمان هەیە. بۆ کەسی دووەمی تاک تێمان هەیە، بۆ کەسی دووەمی کۆ تانمان هەیە، بۆ کەسی سێیەمی تاک هیمان هەیە، بۆ کەسی سێیەمی کۆش یانمان هەیە. ئەگەر سەرنج بدەیتە ماجیکە سەوزەکانیش کە نووسیومن، ئەوە جێناوە سەربەخۆکانن کە پەیوەستن، ئەم جێناوە لکاوانە پەیوەستن بەم جێناوە سەربەخۆیانەوە کە لەناو ڕستەکانا هەن. ئەمە کۆمەڵەی یەکەم و پێناسەکەشی دیارە، وەکو وتمان ئەو جێناوانەن کە بە دوای وشەی دیکەوە دەلکێنرێن، مەبەستەکەش ئەوە بوو کە ڕوونم کردەوە، واتە بە تەنیا واتایان نییە، ئەبێ بنووسێنرێن بە وشەی ترەوە بۆی کە ئێمە لە واتاکانیان تێبگەین. ئەمە بابەتی جێناوی لکاو کۆمەڵەی یەکەم کە بە کۆمەڵەی میمان ناسرابوو. هیوادارم سوود لەم وانەیەش وەربگرن و بتوانن بە باشی ئیسفادەی لێ بکەن بۆ ئەوەی کە کاراسانیەک و باشتر ئێوەی ئازیز لێی تێبگەن. یەک نموونە لە ڕاهێنانەکانیش باس ئەکەین، هەر لەسەر کتێبەکە شیکاریەکی ڕاهێنانەکانیش ئەکەین بۆ ئەوەی کە بە تەواوی لێی تێبگەن. ڕاهێنانی یەکەم لە پەرتوکەکەتانا هەمووتان لە بەردەستانایە ئازیزەکانم، ئەڵێ چی؟ جێناوی لکاو لەم ڕستانەدا دیاری بکە بۆ چ کەسێک بەکار هاتوون. ڕستەکان ئەخوێنیتەوە، لە دوای ئەوەی کە ڕستەکانمان خوێندەوە جێناوە لکاوەکە دیاری ئەکەین و لە بەرامبەریا ئەنووسین کە بۆ چ کەسێک بەکار هاتووە. واتە کاتێک کە من ڕستەکەم خوێندەوە، ڕستەی یەکەم ئەڵێ ئایا نانەکەت بۆ میوانەکە دانا؟ ئایا نانەکەت بۆ میوانەکە دانا؟ ئێمە ئەبەم بچووکیە بۆت ئەکەم ڕاهێنانی یەکەم خشتەیەکی بەو جۆرەی بۆ دروست بکە، بنووسە ڕستە جێناو کەس بیکە بە سێ بەشەوە ڕستەکان بنووسە یەک 2 3 4 ڕستەکان بنووسە. لێرەیا جێناوەکە دەربکە. بۆ نمونە لە یەکەمە ئەڵێ نانە، ئایا نانەکەت بۆ میوانەکە دانا؟ جێناوەکەمان چییە؟ تی. تی دوای نانەکەت، تی دوای نانەکەت، ئەم تێیە. جێناوی لکاوە. کەسەکەی چەنەمە؟ دووەمی تاک. ئا بەو جۆرە ڕاهێنانی یەکەم شیکار ئەکەیت. ئەوانی تریش بەو شێوەیە بۆ خۆتان شیکاری بکەن. ڕاهێنانی دووەم، ئەم جێناوە لکاوانە لە ڕستەدا بەکاربهێنە. زۆر ئاسانن هەموو جێناوەکانی تیایە. ئەمە نموونەکەیە لەبەر دەستتا، تۆ ئەتوانی نموونەی جیاواز لەسەر ئەوە حەل بکەیت. ڕاهێنانی سێیەمیشمان باسی کارێکی پێداوین ئەڵێ جێناوەکانی لەگەڵ بەکار بهێنە، ئەوەش نمونەکە بوو کە بەکارم هێنا بۆتان. بۆ نمونە ئەو چاندی بەکارهێناوە کردوێتی بەچی؟ چاندم، چاندت، چاندی، چاندمان، چاندتان، چاندیان. نمونەکانی پێداوین ئەڵێ تۆش ئەم نمونانەی خوارەوە وەکو ئەوەی سەرەوە لێ بکە. من خۆم ئەم نمونەیەم بۆ شیکار کردویت. ڕاهێنانی سێیەم باسی ئەم نمونەیە ئەکات، تۆ ئەتوانی بە هەمان شێوە ڕاهێنانی سێیەمیش شیکار بکەیت. بە هیوای سەرکەوتن، بە هیوای ئەوەی کە هەمووتان سوود لە ڤیدیۆکان وەربگرن و بتوانن بە باشی گوێیان لێ بگرن و هەر کەم و کورتێکیش هەبێت ئەتوانن سەرنج و تێبینیەکانتان بۆم بنێرنەوە، لە خزمەتتان ئابم. دووبارە سەلامەت و سەرکەوتوو بن، بە هیوای دیدار کە ئینشاءاللە بە زووترین کات لە ناو پۆلی خوێندن یەکتری ئەبینینەوە و بە یەکتری شاد ئەبینەوە.